بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی رسول الله اللهم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدة من لسانی یفقهوا قولی. خۆشەویستان و ئازیزانم، لە وانەیەکی تر لە وانەکانی زانستی جوان خوێندنەوە، ئەم جارە بە شێوازێکی کرداری و تەتبیقی دەچینە خزمەت قورئانی پیرۆز و ئەو بابەتانەی کەوا خوێندوومانە لە بابەتی درێژکراوەکان، مەدەکان، ئەو مەدانەی کەوا خوێندمانە ئەم جارە دێین لەسەر قورئانی پیرۆز تەتبیقی دەکەین، بزانین چۆن بیخوێنینەوە و ئایا مەدەکان چۆن دروست بوونە، ئایا سەبەبی هەمزەیە، سەبەبی سکونە، مەدی تەبیعیەکانە، دێین یەک بە یەک باسیان دەکەین بۆ ئەوەی زیاتر ئەو دەرسانەی کەوا شەرحمان کردووە زیاتر لێی تێبگەین و حاڵی بین. لە یەکەم ئایەت کەوا پێشەوەی باسی ئاەتەکەم بکەین، باسی بسم الله الرحمن الرحیم دەکەین. ئایا بسم الله الرحمن الرحیم مەدی تێدا یاخود نا؟ بسم الله ئەگەر لەوێ وەقف کەی، خۆ ئەگەر وەقفی هاکە دەبێتە سکون، لامی ئەڵڵایەکەی بسم الله دوو چوار شەش هەم کاتە دەبێتە مەدی عرض للسکون. بەڵام ئەگەر بەردەوام بی بسم الله الرحمن ڕەحمە، چ مەدەکە؟ مەدێکی تەبیعیە، دوو حەرەکەیە، دوو حەرەکە بۆ نمونە درێژ دەکرێتەوە. بسم الله الرحمن الرحیم. ڕەحیم یەکەمان سکوونە، پێشی کەسرەیە، مەرجەکانی لێ هاتۆتە جێ، کەواتە دەتوانین بە دوو چوار شەش بخوێنیەوە. بسم الله الرحمن الرحیم دوو، بسم الله الرحمن الرحیم ئەوە چوار، بیکەینە شەش، بسم الله الرحمن الرحیم بە شەشیش دروستە. کەواتە دەچینە سەر ئاەتی دواتر، والسماء والطارق. والسماء ئەلف و لامەکە، ئەلف و لامێکی بۆ نمونە شەمسێ ناخوێندرێتەوە. سەما، وشەی سەما چ مەدەکە؟ خوێندومانە ئەلفە کاتیە، نیشانەی مەدی لەسەرە، سەبەبی هەمزەی لەبەر هەمزەی لە دوو هاتیە. باشە، سەبەبی هەمزە سێ جۆرە مەدمانە بوو: جائز، واجب المتصل، صلە كبرى. کامەیان ئەمە؟ سیبرە چونکە هاکەنی عەلاماتەکەی نیە. ئایا متصل یا منفصلە؟ پێکەوە لەناو یەک کەلیمەینە یاخود جیای هەمزەکە؟ متصلە. کەواتە واجبە ئەتۆ چوار حرەکە درێژ کرێ. والسماء، والسماء چوار حرەکە درێژ کە. والطارق، والطا ئەلفەکە ئێرە پێشی فەتحە، کەواتە مەدیە، مەدێکی تەبیعیە. والطارق نابێ بیکرێ چوار حرەکە ها. ئێستا ئەوە دەکرێت چوار پێنج بێ، بەڵام ئەوە نابێت چوار بێ، ئللا دەبێت دوو بێت، چونکە مەدی تەبیعیەکانە. طارق نابی بخوێنی و ئەویش بکرێ چوار بێ. والسماء والطارق، طارق غەڵەتە. طارق طا، چونکە گوتمان مەدی تەبیعیەکان دوو حرەکە درێژ دەکرێتەوە. وما ئەدراکە، وما نیشانەی مەد لەسەر ئەلفەکەیە، هەمزەک لە دووی هاتیە، هەمزە وما، کەواتە مەدی سەبەبی هەمزەکانە. بەڵام ئایا هەمزەکە ئەدراکە یەک کەلیمەیە یان نا؟ مایەکەش کەلیمێکی سەر بوو، کەواتە بۆتە منفصل. لە منفصلی باسمان کرد، گوتمان دەبی چوار پێنج حرەکە درێژ بکرێتەوە، چوار پێنج حرەکە. وما ئەوجە چ ئەدراکە، لۆ چونکە هەمزەکە جیایە، ئاگداری بن، ئەوە دەبێتە جائز منفصل. باسی ئەوشمان کرد دەکرێت دوو حرەکە درێژی بکرێتەوە، بەڵام باشتر و چاکتر وایە بە چواری بڕۆین. وما أدراك، را ئەو ئەلفەی سەر ڕاکەی، ئەلف سکون پێشی فەتحە، أدراك مەدی طبيعية بۆ دوو حرەکە. وما أدراك ما، ئێستا ئەو ما ئێرە، ئەو ما ئێرە فەرقی هەیە، ئەدی ئەو ما ئێرە بتە مەدێکی طبيعي، ما نبتە ما، ما حرەکەکەت خوارد، مەدی طبيعي دوو حرەکە. ما الطارق دیسان مەدێکی طبيعي، طارق قافەکە قەلقەلەیە. النجم جیمەکە قەلقەلەیە. النجم چی؟ ثاقب، ثا ئەلفەکە مەدێکی طبيعيە، ثا لۆ چونکە ساکینە پێشی فەتحە لە جنسی خۆیتی، مەدێکی طبيعيە. ثاقب باکەشمان قەلقەلەیە. إن كل نفس، إن إخفاء دەکەین، إن كل نفس تەنوین گەشتە لامی ئیدغامی دەکەین، ئیدغامەکی بیلاغونە. نفس لما دیسان لما مەدێکی. طبیعیەکانە عەلەیها عەلەیها مەدێکی طبیعیە حا مەدێکی طبیعیە حافظ حافظ ئاگدار بە نەبتە یا حافظ نا حافظ بە کەسرە فلينظر إخفاء هەیە لێرە فل لامەکە لامەکەی بە دیار دێخی فلينظر الألف لامەکەی لەگەڵ دەخوێنیەوە فلينظر الإنسان إخفاء چی دەکەی؟ فلینظر الانسان ئەو ئەلفە لێرە ئینسان ئەلفەکە ساکنە پێشی فەتحی دەبێتە ئەلفێکی طبیعی باشە ئەگەر لێرە ڕاوەستاین فلینظر الانسان لەسەر وشەی ئینسان ڕاوەستاین ئەو ضەمەی بکەینە سکون چی لێ دێ و کاتە مەدەکە لە مەدی طبیعی نامینێ دەبێتە عارض للسکون دەبێتە دوو چوار شەش دوو چوار شەش درێژکەینەوە چۆن؟ فلینظر الانسان انسان فلینظر الانسان یعنی دەکرێت لێرە ئەگەر توەقف بکەی هەناسەت تەنگ بوو یان ڕاوەستای لێ کە نونەکەت کردە سکون ئەو کات دەبێتە مد عرض للسکون چونکە تو ڕاوەستای عارضیشە لە ئەسڵدا بۆ خۆی چیە ضەمەیە ئەتوو سکونت کرد دەبێتە مەدی عارض لسکون توش هاتوو کەواتە دەکرێت دوو چوار شەش بخوێن بەڵام ئەگەر بڕۆین دەبێت تۆ مەدێکی طبیعی ئینسان دوو حرەکە فلينظر الإنسان مما نبتە مما نکی مەدی طبیعی مما لا مما خلق قەلقەلەی دەدەینە بەڵام ئاگدار بە ئەکمل ما تكون غنەی میمەکە لە بیمەکە میم لەبەرئەوەی مشەدەدە خولق خولق میم ماء لێرە ئیدغامێکمان هەیە ئیدغامی خینیتمان یەرمەلونەیە بەڵام بێزگە لەوەی لە ئیلاقات الحروف شوێنێک جێ دەبێتەوە. متماثلین هاوێنین ئەگەر نون بووە دەمان گۆ متماثلینە. سیفەتشیان جودایە. متقاربینە ئه متقاربینە من ماء باش مەدی ما دەکرێ ئێستا برێن مەدی عیوەض ئەوە ئەگەر لێ وەقف بکەین تەنوین ئەگەر تەنوین ئەو تەنوینە لەسەرێ بواە دەمانگۆ ما دەبوو مەدی عوەڵ بەڵام تەنوینەکەی لە ژێرێ ئەو جارە مائین دەبتە سکون هەمزەکە دەبتە عارض سکون ئەو کات دەبتە دوو چوار شەش دەبتە عارض سکون باش ئێستا ئەمە چ مەدەکە ئەگە بڕۆین جائز منفصل یا متصل لێرە متصل چونکە ماءەکە یەک کەلیمەیە چوار حرەکەش درێژ دەکەین ماء ئیخفاج دەکەین دافق ئەلفەکەمانێ و فەتحی لە پێشاتی کەواتە مەدێکی طبع دافق لەوانەیە تەڵبەک پرسیار کە مامۆستا دەکرێت دوو مەد لە یەک پیت کەلیمە کۆ بێتەوە؟ بەڵێ دەکرێت دوو مەد لە یەک بابەتدا کۆ بێتەوە بۆ نمونە جارێ مەدی لازمە مەدی لینە یا مەدی عارض سکونە مەدی بەدەلە مەدی لازمە لە یەک کەلیمە کۆ دەبێتەوە بەڵام کامیان بەقوەترە مەدی بۆ نمونە دوایە مەدی لازم بەقوەترە مەدی عارض لسکون بەقوەترە ئەو حاڵەتان ئێستا لێرە گەر ڕاوەستین ئایا بە مەدی عارض سکون ڕاوەستین یان بە مەدی سەبەبی هەمزەکان لەوانە واجب المتصل چ کامەی بەقوترە عارض سکون بەقوترە بیکێ بۆیە لە چواری کەمتر ڕامۆستە ما لە چواری کەمتر ڕامۆستا یخرج من بین میم ئەوە ئیقلاب دەکرێ من بین صلب والترائب باش ئەگەر لەسەر وشەی بین ڕاوەستین باسی ئەومان کرد ئێستا نونەکمانێ کەسرێ بیکەینە سکون ئەلێرە وەقف کەین ئەو یا دەبێتە چ یاک سکون سکون کەس فەتحە لین تەواو کەواتە مەدی لین دەکرێت دوو چوار شەش لێرە ڕاوەستی یخرج من بین من بین دەتوانی بە شەش ڕابۆستی لەسەری بۆ ئەوەی چونکە مەدی چیە مەدی لینە کە باشیش لێ ڕاوەستی بەڵام ئەمە باسی چی دەکەین باسی بابەتی یاسایەکان دەکەین بۆ ئەوەی زیاتر تەڵەبە لی تێبگات ئەگە بڕۆی من بینی صلبی صلبی والترائب ترائب چ مەدەکە هەمزە لە دوی هاتە سەبەبی هەمزەکانە متصل یا منفصل کەلیمەیە. تەرائیب وەقفیش دەکەی بە قەلقەلە. إنه ئێستا ئەو بابەتە لەو ئێرنە ئەو یەکەم جار دێتە پێشمان. إنه على رجعه لقادر. چ مەدەکەوە باسی هەمان کرد گۆتمان هەئەکمانەیە حەرەکەدارە ضەمەیە یاخود کەسرەیە پێشی متحرکە پاشی متحرکە کەواتە دەبتە مەدی صیلە صغرایە درێژ نیشانەی مەدەکەشی لەسەر لە قورئانێ. ئێستا ئەو واوە نیشانەی مەدەکەی لەسەر و هەمزەشی لە دوو نەهاتە هەمزەی مقطع پچڕاو لۆیە کەواتە دەبتە مەدی صیلە صغرى إنه دوو حرەکەی درێژ دەکەینەوە لە مەدە ئەصلیەکان إنه چی على رجعه لقادر ئێستا دیسان مەدی صیلە صغرى هاتو ئەو جارە بەیا لێرە بەواو بوو لێرە بە یاء ها رجعه کەسرە هەیە کەواتە یاءک ئەوە یاءک هەیە رجعه ئەوە متحرک ئەوەش متحرک کەواتە هاکە کەتەوتە نێوان دوو متحرک بەڵێ دوو حرەکە لێرە درێژ دەکرێتەوە لەبەر ئەوەی مەدی صیلە صغرایە لە مەدە ئەصلیەکانە على رجعه لرجعه لقا نابی بڵێ على رجعه لقادر بە کەسرە بیخۆین نا بە دوو حرەکە على عەلایەکەش مەدە على مدی طبيعية رجعه لقادر قايەکە مدی چ طبيعة قادر ڕاکە بە جوانی لەسەری ڕادوست يوم تبلى السرائر يوم ئەگەر لەسەر وشەی يوم ڕاوەستین دەبتە مەدی لی دەتوانی دوو چوار شەش لەسەری بۆسی لۆ چونکە ساکین ساکین فەتحە ئەها ئەو میمەکەمان کردە سکون واوەکەش سکونە فەتحەی لە پێشانێ تە مەدی لین یوم یوم ئەها بەڵام ئەگەر بڕۆین دەبتۆ مەدێکی تەبعی یومە توبلە توب بەکە قەلقەلێ توبلەس حرفی سین وەصل دەکەی لەسەری تو ئەو یە ئاگدار بە لە کاتی وەصلکردنێ بوونە یومە توبلەس توبلەس تبلە السرائر ئەو ئەلفە دەبتە چ مەدەک هەمزەی لە دوو هاتیە مەدی واجب منفصل متصل. لۆ چونکە لە ناو یەک کەلیمەیە. فما له فما ئەلفەکە مەدێکی طبیعیە له. ئەمجارە ئەم قسەی ناکەم یاڵە له چ مەدەکە؟ واوەکی گچکەمانەی لە بینی هەکەمان ضمەی لەسەرە پێشی پێشی بۆ نمونە فەتحەیە پاشی متحرکاتە کەوتوتە ناو دوو متحرک صیلە صغرا له دوو حرەکە درێژ دەکرێتەوە صیلە صغرا من قوة لێرە ئیخفایەکی قەڵەومان هەیە قوة و ئیدغامەکمان هەیە ولا بەو شێوازەی سەبر سەبر دەڕۆین. قوة ولا ناصر. وشەی ناصر چ مەدەکە؟ چ مەدەکە؟ طبيعي. لۆ چونکە بخۆ گوتمان ئەلف بەردەوام سکوونە پێشی فەتحە ناصر ڕاکەی بەدیام والسماء دیسان وشەی سەماء دووبارە بووە والسماء جاء واجب یان جائز. متصل یان منفصل؟ متصل. چوار حرەکە ذاتی ئەلفەکەی لێرە طبيعية. ذات الرجع. رجع. حرف جيمەکە قەلقەل وال لامەکە سکون دەکەی بە دیار دەخی. والأرض ذات دیسان ئەلفەکەمان هەیە لێرە. مەدی طبيعية. صدع. بۆ نمونە دالەکەی بە دیار بێخە. سکون سکون. یەک تێبینی دوو سکون بە دوای یەکتری هات تۆزێک تەرکیزی دێ. ذات الصدع. يعني حرفەکان مەخۆن. إنه على رجعه ل إنه لقول. إنه چ مەدەکە؟ لۆ سیلە سوغرا بەڵێ؟ ئاه تەواو کەواتە نیشانەی مەدشی لەسەر نیە چوار حرەکە درێژیکەوە. إنه لقول إخفامانێ لقول فاصل. لامەکەی بزن مەکە. بڵێ فاصل. فاصل لامەکەی بە دیار بێخە سکون دوو سکون دوو جار بە دوای یەکتری هات. ئێستا تەمرین بکەوە. إنه لقول فاصل. لامەکەی بزر مەکە. مەبتە فاصل. کالا بزر دەبی. دوو سکون بە دوای یەکتری هات ئاگادار بە تەرکیزکە. وما مەدێکی طبیعیە هو بیل کەسرەی مەخۆ بالهزل. دیسان سکون سکون. ئاگادار بە تەرکیزکە. بالهزل. هزل. لامەکە بە دیار بێخی. إنهم إنهم نونی شەددەمانی لێرە غونەی تەواوی پێ دەین میمەکەمان میمەکی سکوونە ئیظهاری شەفەوی چونکە یائی بە دووداتە یەکیدونە یەکیدونە ئەو واوە چ مەدەکە؟ واوە یەکیدونە واوی ساکن مەدی طبیعی تەواو بەڵام ئەگەر ئێستا لێرە وەقف کەین دەبتە ساکین ساکین ضمە عرض سكون إنهم يكيدون بدو بیکە چوار إنهم يكيدون چونکە وەقف دەکەی کە وەقفت کرد نونەکە بۆ سکون پێشی مادیە دەتوانی بە شەشیش ڕاوەستی إنهم يكيدون بە شەشیش وەقف کەی بەڵام ئەگەر بڕۆی ئەوە دەمینێتەوە دەبتەوە مەدی طبیعی يكيدون كيدا كيدا یاکە یاکی مەدیمان هەیە لێرە سیفەتی بینەی بدەینێ ئەدی كيدا چ مەدەکە یاڵا ئەتا ئێستا باسمان نەکرێ لەوانە سەر كيدا تەمەشایە چونکە چیمانێ لێرە؟ ئەلفەکە چی لەسەرە؟ تەنوین. ئەگەر تەنوین لەسەبی مەدی طبیعیە كيدا مەدەکما خۆیان گوتمان پەیوەندی بە تەنوینی وەیە مەدی عوض مەدی عوض لۆ يكيدون كيدا نابیت بیکەی چوار حەرەکە لە مەدە ئەسڵیەکانە دوو حەرەکە درێژی دەکەین وأكيد كيدا وأكيد ها یاکە ئەو یا یائی مەدیە چونکە ساکینە پێشی کەسە یاچی مەدیە وأكي نەبتە وأكيد نا وأكيد دوو حەرەکە درێژکەوە كيدا دیسان مەدی عوضمانەی لە کۆتایی فمهل فمه حرفی هاءەکە مشددە فمهل الالف و لامەکەی بخوێنەوە کافرین وشەی کافرین ئەو ئەلفە ئەلفێکی مەدی طبیعیە کافرین ئێستا یاکە یاکی مەدی ئەگە بڕۆین کافرینە کافری دۆ چونکە یاکی سکون پێشی کەسرە دەبتە مەدی مەد یاکی مەدی بەڵام ئەگەر وەقفی بکەین لێرە نونەکەمان کردە سکون کەواتە بۆ سکون سکون عرض لسکون تا دەکرێت دوو چوار شەشیش لێرە بۆ نمونە درێژی کەوی ئەگەر وەستە ئەو بەس لە بۆ تێگەیشتنی یعنی هەندێک شوێنێ نابێت وەقف کەی بەڵام کە دەڵێن ئەگەر ڕاوەسە یعنی مەد توش دەبی شەرت نییە ئیلا نیشانەی مەدی لەسەر خۆ نیشانەی مەدشی لەسەر نییە مامۆستا لۆ کردە شەش حەرەکە درێژ کردەوە نیشانەی مەدی تێدا نییە ڕاستە نیشانەی مەدی تێدا نییە بەڵام لەبەر ئەوەی دەبتە ئەو کاتە دەبتە عارض بالسکون ئەتوو لە ناکاو کە وەقفت کرد کەواتە دەکرێت دوو چوار شەش لەسەری بوەستی بەڵام ئەگە بڕۆین دەبتەوە مەدێکی طبعی کافرینە ئەمهلهم ڕوەیدا یەڵا ڕوەیدا چ مەدەکە ئەو مامۆستا دەیەڵ میمە میمی لەسەر کاک ئەو ماخیندی ئەمە بەڵێ بەڵێ ئەگەر ڕەبتی کەی حەرفی با دێ بسم الله الرحمن الرحیم دێ ئەو میمە ئەمهیلهم ڕوەیدەن بسم الله الرحمن الرحیم بەڵام ئەگەر بخۆی تەنوینە کەواتە دەبتە مەدی عیوەڵ مەدی عیوەڵ قەرەبوو لێ دەکەینەوە ڕوەیدا ئاگدار وە دوو حەرەکەیە نەرێ وەڵا دەچمە ڕکوعی دیکەمە چوار شەش ڕوەیدا اللە اکبر نابی بەڵکو تەنها پێویستە بە دوو حەرەکە درێژی بکەیتەوە ئەوە پوختەیەک بوو لە بابەتەکانی مەدەکان مەدی لازمی تێدا نەبوو بەڵام زۆربەی مەدەکان کەوا لەسەرمان تطبیق کرد بە یارمەتی خوای گەورە ئینشاءاللە لە ڤیدیۆیەکی تر بابەتی کردارەکان و تطبیقاتەکانتان پێ دەڵێن بۆی زیاتر ئێوە تەمرین بکەن و بیڵێنەوە و بابەتێکی کرداری زانستی تەجوید و لەسەر سوڕەتێک لەو سوڕەتانەی کە خوای گەورە دایبەزاندۆتە خوارەوە کە سوڕەتی الطارق بوو هیوادارم سوود لەم وانەیەش وەرگرن السلام علیکم ورحمة اللە وبرکاته.